بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە سڵاوتان لێبێت. زۆر خۆشحاڵم لەوەی کە جارێکی تر لە خزمەتتاندام بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی دیکە لە بەرنامەکانی دیدار و ڕاوا. بۆ بەرنامەی هەفتە ئیشمان میوانداری بەڕێز کە گۆران عەبدوڵڵا نووسەر، ڕۆژنامەوان و بەرپرسی سایتی دەنگەکانی. تەوەری بەرنامەکەشمان سەبارەتە بە بارودۆخی ڕووناکبیری لە کوردستان بە گشتی و لە هەرێمی کوردستان بە تایبەتی، و لەو پەیوەندیەدا چەند پرسیار ئاراستەی بەڕێزیان دەکەین. شیاو یاماژەیەم بەرنامەیە لەلایەن سەعید ئەمانییەوە ئامادە دەکرێت بۆ هیوایە ناوڕۆکی باسەکەمان جێگای سەرنجی ئێوەی خۆشەویست بێت. فەرمن بۆ بینین و بیستنی. گۆران، سپاس بۆ بەشداریت لەم بەرنامەیەدا. دەکرێت سەرەتا پێناسەیەکی کورتی ڕووناکبیر و ئەرکەکانی بەرامبەر بە کۆمەڵگاکەی بکەن؟ زۆر سپاس پێوە، زۆر سپاس بۆ بەسەرکردنەوەتان. وەک هەمیشە هیوادارم کارەکانتان، هیوادارم ئاسۆیەکی ڕۆشنتر بخەنە پێش ئەو ئەو کۆمەلگایەکەوە ئەرکی ئەو کۆمەلگایەتان خصوصی سەرشانی خۆتان هیوای سەرکەوتنتان بۆ خوازم. ڕاستەکەی چەمکی ڕۆشنبیری بۆ خۆی چەمکێکی زۆر ئاڵۆزە و پێم وایە پێناسەیەکی تایبەت، ئەگەر بڵێین ئەم پێناسەی زۆر تایبەتە بە چەمکی ڕۆشنبیری، پێناسەیەکی لەو بابەتە نییە. بەڵام مانای ئەوەش نییە کە قسەی لەسەر نەکرابێ و لێکۆڵینەوەی زۆر لەسەر ئەو چەمکە نەکرابێ. یەکێ لەو چەمکانی کە زۆر کەسایەتیەک لەو کەسانی کە لەسەر ئەم چەمکە زۆر قسەی کردبێ ڕاستەکەی ئەنتۆنیۆ گرامشییە. ئەو کاتێک کە لە زیندانەکانی مۆسۆلۆ بوو زۆر زۆر بە جوانی قسەی لەسەر کردووە. من بەش بە حاڵی خۆم دیارە لە سۆنگەی گرامشییەوە بڕام بۆ پێناسەی هەیە کە گرامشی کردوێتی و من ئەوە بەشێک لە پێناسەی خۆم یەزان. ڕۆشنبیری ئەگەر ئێمە زۆر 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 ینی زۆر قۆڵ سەیری نەکەین و زۆر وەکو هەنێک لە نووسەرەکان ڕۆشنبیر ئەکا بەو کەسایەتەی کە لە بورجێکی بەرزەدایەنە بە جیا لە کۆمەلگا دووری خاتەوە لە کۆمەلگا، من ڕاستەکەی بڕوام بۆ پێناسەی نییە بۆ ڕۆشنبیر. هەنێک لە نووسەرەکانمان و هەنێک لە نووسری و خەڵم بەدەستی کوردی خۆشمان بڵێن پێی وایە ڕۆشنبیر ئەبێ کاتێک بێتە ناو کۆمەلگا کە شتەکان زۆر تێپەڕی بوون. ینی ئەو ناکرێت ڕۆشنبیر بێت لەگەڵ هەموو هەرایەکی کۆمەلگادا ئەو بەشدار بێ، واتە جیاکردنەوەی ڕۆشنبیر لە کۆمەلگا. من بۆ خۆم لەگەڵ ئەو چەمکەیانیم و من پێم وایە هەر وەکو ئەو پێناسەی کە گرامشی بۆ ڕۆشنبیرەکە، ڕۆشنبیر ئەو کەسەیە کە ئەبێ لەگەڵ خەمی هاوڵاتیانە بێ، لەگەڵ بردنە پێشەوەی کێشەکانیان بێ، ئیشکردن بێ لەسەر لایەنە کەلتوری و فەرهەنگی و سیاسی و هەموو ئەو بەشانە. ڕۆشنبیر لەوێ مانای خۆی پەیاکە کە بەشێکە لە خەون و خەم و ئازارەکانی کۆمەلگا. بە دەرلەوە ڕۆشنبیر ئەکەوێتە جێگایەکی ترەوە و پێناسەیەکی تر. دیارە ئەگەر زۆر وەکوتم ئێمە زۆر قۆڵی نەکەین و ئەو شێ زۆر قەبە نەکەینەوە، ئێمە لە مێژی خۆمانە لە کۆرەلادەیەکە بینیمانە کەسایەتیەک لەوێ جیاوازتر لە خەڵکەکەی کە کاری کردووە، کەسایەتیەک توانیوێتی نوێنەرایەتی زۆرێک لە کێشەکانی کۆمەڵگا بکە. من پێم وایە ئەوەش ڕۆشنبیرە. من پێم وایە ئەو کەسە ڕۆشنبیرە کاتێک کە چۆن بڵێین ئازاری ئاژەڵەکان نادات. من پێم وایە ئەو ڕۆشنبیرە کاتێک کەسە قونچکە جگەرەکەی فڕە ناداتە جگەرە سەرجادەکان. دیارە ئەمە لە سنووری خۆیدا، ڕۆشنبیرێکە لە سنووری خۆیدا. بەڵام ڕۆشنبیرێکی تر کە دێ عقبەکانی بڵێن
ئەو ڕێگریانی کە لە پێش چونە پێشەوەی کۆمەلگان ئەوانش لا ئەبە دیارە ئەمە ئەچێتە ئاسێکی تری ڕۆشنبیرەوە. ئەرکی ڕۆشنبیر ئەوەیە کە لە ناو خەڵکەکەی بێ نوێنەرایەتی خەم و ئازارەکانیان بکە ڕێکیان خا بەرەو پێشەوەیان بەرێ. من بڕوان بم پێناسەیە بۆ ڕۆشنبیر. بەڵێ باریدۆخی ڕووناکبیری لە کوردستاندا بەگشتی چۆنە؟ کوردستان ئەگەر ئێمە سەری کورسان کە ئەڵین کورسان بە گشتی دیارەیتر ئێمە ناچارە بین قسە لەسەر هەر چوار بارچەکەی بەشی کورسان بکەین. دیارە من بەدڵنیایی و ڕێ بەخۆم نادەم لەسەر بەشەکانی تری کوردستان، ینی ڕۆژهەڵات و باکوور و ڕۆژاوە قسە بکەم، چونکو لە حەقیقەتە من شارەزایەکی ئۆتۆم لە بزوتنەوەی ڕۆشنبیری لەوێ نییە. بەڵام ینی تۆ لە دنیای دەرەوەی ینی دەرەوەی ئەوەش ئەوەی کە تهدیدی ڕۆشنبیرەکە، ئەوەی کە تهدیدی ئەرکەکانی ڕۆشنبیرەکە زۆر جار خودی سیستەمێکی سیاسییە. من دڵنیام ئێستا لە ڕۆژهەڵاتی کوردستان خەڵک ناڕازیە لە سیستەمی سیاسی. بۆ نمونە ئەگەر خەڵکی کورد هەست بەوە کە کەلتورەکەی فەرهەنگەکەی ژیانی سیاسی ژیانی ئازادی ئەو لەژێر هەڕەشەدایە، لێرەوە سیستماتیکلی چۆن دەڵێن ئەم بەشرە بەرگریەک لە خۆی پیشانەدا. لێرەوە خەمی زمانەکەی خۆی خوا خەمی کەلتورەکەی خۆی خوا خۆی لێرەوە ڕێکەخا، واتە ئاسوویەک بۆ کارکردنی هەیە. بە هەمان شێوە ئەمە دیارە لە باکوور ڕۆشنە لە ڕۆژاواش چۆن کارەچێتە پێشەوە. بەڵام ئەمە بۆ باشوور ئەمە جیاوازە. هەمیشە هەژمونی دەسەڵات زۆر جار کاریگەری گەورە لەسەر ڕۆشنبیردان ڕۆشنبیر بەمانە ئاسایەکەی خۆی. بەداخۆ لە باشووری کوردستان دەسەڵات دارانی سیاسی ئەوەی کە دەسەڵاتی بەدەسەوەیە خەریکی کارێکی ترە، ئەرکێکی تری لەسەرشانە، ئەرکی هۆشیاری و ڕێخستنی کۆمەلگا لە شوێنێکەوە ئەگەر بڵین دەخراپ و بۆ باش نەبوو، بەڵکو کارەکان زۆرتر زۆر خراپ بووە. خراپەکە چۆن ئەم دەسەڵاتە لەسەر کۆمەڵێ بنەما کاری کردووە. ئەم بنەمایانە پەرتپەرتکردنی کۆمەڵگە بووە. کە گۆران لەو بارودۆخە کارەسات بارەی هەرێمی کوردستاندا کە ئێوەش ئاگادارن لەو بارودۆخە، ڕووناکبیران لەکوێدا وەستاون بە بڕوای ئێوە؟ ڕووناکبیران لە حەقەکەدا بەش بوونە بەسەر هێزە سیاسەکانە تا ئاستێکی زۆر. من تۆزێ بێویژدانیش ئەگەر بێت و بڵێن هێرشێکی گەورە لەسەر بکەین لەسەر خودی ڕووناکبیری لە کوردستان. کوردستان لە مێژووی خۆی لەم مێژووی لە دوای ڕاپەڕینەوە کە دنیا بە شێوەیەکی کە کرانەوەی بەخۆیەوە بینی و تەکنۆلۆجیا بە ئاستێکی فراوان حزووری هەیە، ڕۆشنبیری کوردیش لێرەوە هاتووە بەهرەمەند بووە، دەستی بەم هەموو سەرچاوانە گەشتووە. بەڵام خودی ئەم دەسەڵاتی سیاسی چۆن کارەکە بە پێچەوانەی ئەوەی کە خەونی ڕۆشنبیرێکی ڕاستەقینە، خەونی ئەو ڕۆشنبیرێکی کە خۆی بە بەشێک لە کۆمەڵکە ئێزانێ بە پێچەوانەوە کارەکە. ئەم دەسەڵاتە دەستی بەسەر سەکتەرەکانی ڕۆشنبیریا گرتووە. ئەم دەسەڵاتە ڕۆشنبیرەکانە کاتە بەشێک لە خۆی بە ئیمتیازدان بەو ڕۆشنبیرانە وە ئاراستەکردنی خەونە ڕاستەقینەکانی کۆمەڵگە بە ئاراستەیەکی تردا. ئەم دەسەڵاتە بە سەدان کەناڵی جوراوجۆری تەلەڤیزۆنی و ڕادیۆیی و ڕۆژنامە ئەوانەی کردوەتەوە. زۆرترینی ئەم کەناڵانە لەسەر بەلاڕێدابردنی خەونی تاکی ئینسانی کورد لەو هەرێمەیە ئەبینێ. ئەنی ئیش لەسەر بەلاڕێدابردنی ئەو خەوناناکە. ئەم دەسەڵاتە لە ماوەیەکە بۆ نمونە هەستا کۆمەکی گۆوار و کردنەوەی گۆوار و ڕۆژنامەوانەیە کرد. بەڵام ئەمە بچمە بەستێک بۆ مەبەستە نە لە ڕاستی بزوتنەوە ڕۆشنبیری بەرێتە پێشەوە، بۆ مەبەستەی جڵەوی ڕۆشنبیرەکان کارە لەناو خۆیە. بۆ بەداخیشەوە لێرەشەوە ئەو قەڵەم بەدەستانە کە تەسلیمی سیاسەتەکانی دەسەڵاتە بن بەو ئیمتیازاتانی کە دەسەڵات بەوانیەدا
لێرەوە ڕۆشنبیرێکی سەربەخۆ ئەوەی کە لە سەنگەری خەڵکایە، ئەوەی کە بەردی کۆمەڵگا لەسەر یەکدانە، ئەو ڕۆشنبیرە نامێنێ. لێرە ڕۆشنبیر ئەکەوێتە چوارچێ و امتیازاتانی کە دەسەڵاتیان داتێ لە ناردنیان بۆ دەرەوە بە ڤیزە وەرگرتن بە زەویدان. ئەخەلێکۆی دنیاە هەبووە تۆ کەسێک نووسەرە ئەبێ بەهرەمەند بێ لەوەی کە دەسەڵات زەوی بداتێ. ئەی باشە من کابرایەکی دەستفرۆشم بۆچی زەوی وەرنەگرم لەم دەسەڵاتە؟ ئەوە چییە؟ ئەو وەرە قەڕەشکردنەوە ئەبێ زەوی وەرگێ و موچەخۆر بێ بە موچەخۆرێ، بەڵام کابرایەکی دەستفرۆش لە وڵاتە ئەو مافانەی نەبێ. ئەوە چییە واکە؟ ئەمە خودی ئەو دەسەڵاتی واکە کە قەڵم بە دەسەکان کاتێکە کڕێ لە خۆیانی کۆ کاتەوە هەمیشە و لە هەموو کاتێکە کاتێک کە کۆمەڵگە بە جدیاتۆ دەسەر قەزەیەکی معینی خۆی، ئەم ڕۆشنبیرانە بەکردنەوەی دەرگایەکی تر قەزی ڕئیسەکان لە بیری کۆمەڵگا بردێتەوە. ئەمە دەسەڵات بە دوای ئەو کارانەوەیە. دیارە خودی ئەم دەسەڵاتش لە ڕاستیە پەیوەندە بە سیاسەتێکی گشتی ترەوە کە لە دنیایە گوزەرێ. ئەو سیاسەتەی کە سیستەمی نیۆلیبرالیزم لە دنیادا گەشەی پێدا پەرپەرکردنی کۆمەڵگەیە، یەکدابڕاندنی کۆمەڵگەیە، بەتاکردنەوەی کۆمەڵگەیە. خودی دەسەڵات لە هەرێمی کوردستانە بە هەمان منتاڵەتی و کاری کردووە، بۆ منتاڵەتی و کاری کردووە کە لە ڕاستیە زۆر پێویستی بە شەرەکانی ئەو کۆمەڵگەیانەماوە، تەنها خەڵکانێکە لە دەوروبەری و بردنە پێشەوەی ئەجندەکانی ئەو دەسەڵاتە کارەکە. بارودۆخی ڕۆشنبیری بەداخەوە، یعنی ئەڵێم باش نییە لەو هەرێمە. ئەگەر بارودۆخی ڕۆشنبیری باش بێ، یارە بارودۆخی کۆمەڵگە لە ئاستێکی ترا ئەبێ. بەڵێ، پرسیارێکی ترم بوو، هەر لە ڕابتەم چەگەم پرسیارە بوو کە گۆران ئەڵێ ئایا ڕووناکبیرانی کوردستان لەم قۆناغە مێژوویەدا و بەراورد بە سەردەمی بەر لە ڕاپەڕین کاریگەرترن؟ من زۆر جارە بینم خەڵکمان هەیە چۆن بڵێن شین و شەیپور بۆ ڕۆژانی ڕابردووەکە. من پێم وانییە زۆر حەقانیەتی تیابێ ڕاست و چەپێک بەسەر ئەم ڕۆی خۆمانە بێنی لە بەرامبەر ڕابردوێ ئەو ڕابردوێ کۆنە. لە هەرێمی کوردستانە پێشتر دوو گۆڤار هەبوو، پێم وایە سێ گۆڤار هەبوو، ڕۆژنامەیەکە بوو، ئەمانە لە ژێر دەسەڵاتی سەرکوتگەری ئەو کاتەی ڕژێمی عێراقیە دەرەچوون. ئایا پێمان وایە بۆ ئەو ڕۆژنامانە کە لە چوارچێوەیەکی زۆر مەحدودی لە ژێر ڕقابەیەکی سیاسی تون و تۆڵا دەرەچوونە دەرەوە توانی بێتیان کاریگەری گەوریان هەبێت لەسەر کۆمەڵگە؟ من پێم وانییە. بەڵام ئەوەی کە هەبوو ئاسۆیەکت هەبوو دژ بە سیستەمی دیکتاتۆر. تۆ پێت وابوو کوردێکی لە کوردستان مافەکانت خوراوە، سەرکوتەکرێ، ڕێگەت پێ نادرێ لایانی فەرهەنگی خۆت بەریتە پێشەوە، لێرەوە ئەجندایەکی سیاسیت لە مێشکی خۆتە دانابوو و لێرەشەوە خەبات دەکرد دژ بەو بارودۆخە. ئەمڕۆ لە کوردستان لە سەرەتاوە ئاماژەم پێدا دەرگا، یعنی هەزاران دەرگا بەڕووی خەڵکا کراوەتەوە بە حکمی تەکنۆلۆجیای ئەمڕۆ. ئەمڕۆ لە کوردستان من پێم وانییە لە مێژووی کوردستانە بە نیو چارەکەی ئێستا کتێب وەرگێڕدەدا بێتەر سەر زمانی کوردی. بە نیو چارەکەی ئێستا فەیلەسوف و ڕۆشنبیرەکانی دنیا بە خەڵکی کوردستان ناسرابێ. ئەگەر کێشەی زمان هەبێ لێرەیە، ئەگەر کێشەی وەرگێڕان هەبێ، ئەمانە جیاوازن لەوەی کە بڵێن ئێمە ئەگەر ڕابردوو بە باشتر بزانین لێرە. پێشتر کاتی خۆی کۆڕی زانیاری کوردستانە بوو، لە ڕابردوودا کۆڕی زانیاری کوردستانە بوو، دوایی لەژێر فشاری دەوڵەتی عێراقیە هەوڵیەوە درا کە ئەمە بکرێ بە کۆڕی زانیاری کورد. لێرەوە دوو تێڕوانی جیاواز دروست بوون، بەشێکیان بەرگریکەر بوون لەوەی کە ئەبێ
کۆڕ زانیاری کوردستان بێ بەشەکەی تریشی ملی دابووی کابێ بەناوی کۆڕی زانیاری کوردە بۆی بتوانێت لێ بەردەوامی هەبێ. مەبەستم لێرە ینی بارودۆخی ڕۆشنبیری لەو سەردەمەیە زۆر محدود بوو لە چاو ئەوەی کە ئێستا ئەم بارودۆخی ڕۆشنبیری بەو فراوانەی خۆی و بەو هەموو ئامرازەی کە ئێستا لە بەردەستی کۆمەڵگەیە بۆ گەشتن بە دنیای ڕۆشنبیری بۆ گەشتن بە سەرچاوەکانی ڕۆشنبیری زۆر زۆر لەبەردەستە. بەڵام کێشە ئاساسەکەی کێشە بنەڕەتی کە هەیە پێشتر ئاسوەی کە و ئاسوەی مقاومەت بوو و لێرەوە زۆربەی پێناسەکان تێڕوانینەکان قەتی سەبوونەوە مقاومە بەرگری کردن. بەڵام ئەوەی کە ئەمڕۆ هەیە تێکەولیەکەیەکی گەورەیە. ئەم کێشەیەتە نە کێشەیەکی ینی کێشەیەکی ناوخۆی نییە کە تووشی هەرێمی کوردستان بێ. کێشەیەکە کە سیستەمی سیاسی دنیا لەگەڵ خۆی هێناوە لیبرالزمی نوێ هەماشێ ئاماژەم کرد ینی پەرپەرکردنی لە دنیای گردۆتە بەر. ینی ئەم کێشەیە لە دنیا ئەبینی هەزاران خۆپیشاندانی گەورە ڕوودا و ئاکامێکی نییە. ینی کێشەیەکی قوڵترە لەوەی ئەگەر ئێمە بەس بچووکی کەینەوە لە هەرێمی کوردستانە. بەڵام بارودۆخی ڕۆشنبیری ئەمڕۆ زانیاریەکان هەن لەبەردەستان، بەڵام کێشە ئەساسەکان ئەوەیە کە ئاسوەیەکی ڕۆشن نەخراوەتە پێش کۆمەڵگە. ئەوەش ئەرکی ڕۆشنبیرەکانە. ڕۆشنبیر کەوتووەتە ناو بازنەیەکی سیاسیەوە، بازنەیەک کە بەرەو ئاراستەیەکی تریە بە ڕۆشنبیرێکی بەشێک لە ڕۆشنبیرەکان بۆی دەخێت مینەوانە کە بەشێکی زۆرینەیە کەوتونەتە ناو ئەو ئیمتیازاتانەی کە دەسەڵات بۆیان ڕۆکە. ئەم ئیمتیازاتانەی کە دانی بڕانووە لە ئەرکە بنەڕەتەکانی خۆیان کە ڕێخستنی کۆمەلگایە بەرەو پێشبردننی کۆمەلگایە دەرکردنی کۆمەلگایە لەو چق بەستنەی کە سیستەمی سیاسی تووشیانەکە. ئەمە ینی لەمەدابڕاون کاتێک کە خۆی لە بەرامبەر هەنی ئیمتیازاتی شخصی خۆیە پشت لە بزوتنەوە ئەسڵەکەی کۆمەلگا دەکات بگورە. کا گۆران، ئەساسەن پەیوەندی نووسەر و ڕووناگویر بە کۆمەلگاوە چۆنە؟ هەروەکەوەی لە گرامشی ئەڵێ ئەبێ ئەو پەیوەندی پەیوەندیەکی تێکەڵاو بێ. ینی نووسەر و ڕۆشنبیر ئەرکی ڕێخستنی کۆمەلگایە، ئەرکی بردنە پێشەوەی ئەم کۆمەلگایە لە قۆناغێکەوە بۆ قۆناغی تر. ئێمە وەک کورد لە ڕاستی کێشەی زۆر گەورەمان لەو مەجالە هەیە. ئێمە کە ئەگەڕێن و ڕابردووی خۆمان ئینسەری ڕابردووی کوردەکەین ئەڵێ ڕۆشنبیری کورد چی بووە لە خودی ئەو ڕابردووی خۆیە. سەیرەکەی ئێمە ڕابردووی ئێمە ڕابردووی ڕۆشنبیری ئێمە تەنها شێعرە. ئێمە ئاخە کۆمەلگە لە ڕاستیە ناتوانێت هەنگاوی گەورە بنێ لەسەر بنەمای شێعر. وە خودی ئەو شاعرانەمان کە ڕەمزی ڕۆشنبیری سەردەمی خۆی بووە سەیرەکەی لە ناو چوارچیەوە فەرهەنگی کۆمەڵاتەکەی خۆی بەدەر نەبووە. بە هەمان منتاڵەتی ئەوەی کە لە کۆمەڵگە حزووری هەبوو ئەویش کاری کرد. ینی تا چۆن بڵێ تەمەڕودی نەکردووە لە خودی کۆمەڵگە. ڕۆشنبیری ڕاستەقینە ئەو کەسێک کە تەمەڕودەکە لەو فەرهەنگە باوی کە هەیە. ئێمە ڕۆشنبیری ئێمە ئەمڕۆ کێشەکەی ئەوەیە کە بەشێکە لە کۆمەڵگە لە فەرهەنگەکەی کە لە ڕاستیە بێ خودی ئەم فەرهەنگە ڕخنەی دەبگیرێ وەلا بنرێ هەوڵی بردنە پێشەوەی بدرێت بەرەو فەرهەنگێکی تر. ئێمە کێشەیەکی بنەڕەتیمان لێ. ئێمە گەورەترین شاعرانێکی سەردەمی خۆیمان هەیە کاتێک سەیرەکەی خۆی بە سەگی بەر دەرگای پێغەمەر و خۆی بە سەگی بەر شاری مەدینە ئەزانێ. ئەم ڕۆشنبیریە ئەم مێژووە ناتوانێت بازی گەورە پێ بدات. ئەم ڕۆشنبیری ئێمە بۆ لە سەردەمە تازەکەی خودی خۆیە وەک لە ڕۆمانی سارایە هاتووە کاتێکە جووەکان دەرەکرێن. ئەم ڕۆشنبیرە قسەیەکی لەسەر دەرکردنی ئەو جوانە نییە، تەنها وەک ئازادی، تەنها وەک احساسێکی نەتەوایەتیش دەنگی لەسەر نییە. ئەمە مێژووی بزوتنەوەی ڕۆشنبیری ئێمەیە بۆ یە سەیرەکەی ئەم ڕۆشمان
لراستی زور باش نیه. هولی جدی هی، بلام هولکان زور چق بستون، هولکان فشاری گوریان لسره، هولکان رگان پی نادره بوی که بتوانی گشب که. واتا آیا رنگدانوی بارودوخی کوملگا با برهمکان یو دبین ره دیانا؟ لا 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 راستيا او روشي ميري كين كبتواني بره مكاني بيت مايوي كاري غري لسر كومال غاية هبي من بيوم ويا نيمانا مهمانا روشن بيرمان هي لأستي شارة لبشتية وستن غورية كانوا بهمان شي لأستي شارة كتر هولي بچو كدنو يدن يعني من نعلم او روشن بيري جديانه من كامانن كبتوانن رابراتي بردنا بيشوي كالتوري وفرهني او كومال غاب دا دقمنن اگر كهية رقيبه نادره قوره بكرتوه چكو امي كشي اكماني هتاساش كشي شارو كشي نوچه ايماني هتاسا بشكي زار لدنيا نوسرکاني اما پابستی خیل و ناوی ناوچهی ام پابست بونانه نتوانه نوستر یک لشارشکی که تو رو اوتوریتی پی بدره و بیتمایی اوی که تصور و فکری کاریگری لسر خودی کمالگاه بیالتو چونکو ایم اصلا بنمای سرچاو یا کنال میدیا یکانی ایم لسر بنمای حزبی دعبش منه. إما أوانيك أمره لكردستان أو كنالم أو كنالانيك جورن. أوانا للراسية كنالكن بتواويل الجير هجموني حزب لاني سياسيا. وبداخش رش أو رش ميرانة أو قلم مدرساني كناصران لاستي كردستان. لبيه داستون يعني. أو رش ميرانة كخوان ب ب بخاون قلم سر بخوازانن. لپشتی کانال سر بخوکان ناوستن. بلکو لبرانبر امتیازاتی که کلو لو رجنامانو یا لو کانال تلفزیونانی ورگرن لوی داستون یعنی و لوی دا انوستن. اما او کشه یه که روشنبیری ایمه قربانی بو فکری خوی ناده. چند روشنبیر لدنیا ایمه توانیتی امتیازات کانی دا سالات بر روشنی و ردکاتو بله من امتیازی توم ناوی من لسنگری خلکم. چن لو سیاسی یعنی خو مان بچپ راسته کیو نلم بچپ راسته کیو بو معنی اوی نبونه ته بشکل له خودی او گندلی کلو لکومل گای ما هي روشن بیرکان یم به زوری به همان منطقاتی دیوانکان شهر مان وقساکن به همان او منطقاتی او قوانان الینو کومل گای که خلق ساده کان کومل گای ما ایلتو اوانش به همان شو ایلنو یمنه مان بیلی لم یجوی امس صالیا چوار نوسر، چوار سیاست مدار زور به راشکان و بلین ایمه ام امتیازی ام ده سالات من رد کرده. چندین نوسر و سیاسی اوانه هن به ناوی زندانی سیاسی و به ناوی پیشمرگی دیارین و به ناوی زیان لکوتوانی ده سالاتی بعثو معاش خورن لخودی او ده سالاته. لکاته که پیناسی زندانی سیاسی چیه بوی ام کسا معاش ورگره؟ پیناسی پیشمرگی دیارین چیه بوی ام کسا معاش ورگره؟ قصه یک لسر اوانه نیه. کسی بخوشی اله چپ خوی اله معارضه همان او قصانه اکاتو روژانه کل کومالگه اله تو. لکاتی که ام بو روشنگیری اکی چپ بو سیاسندار اکی چپ ابی معضل اساسی کنی کومالگه بدوزه تو که بو چی ام کومالگه چقی ولشونی که خوی. بو چی ام کومالگه به هزارانی دیت سر جاده بلام به دست بطاله چه تو مال جاری که شکست لدوه شکست روشنبیر ایمه روشنبیر سوشیالستکان روشنبیر ناسیونالستکان لکوی ام اعتراضاتان اوستن بوچی ام پرسیاره لخودی خواهن ناکن بوچی شکست لدوه شکست دی که گوران با بروی نسر سایتی که خودتان سایتی دنگکن دنگکان وگ مالپره کی پیشکوتن خواز و وکو دنگی کی جیاواز چه اسویگ لا روناگ بیرو هنری بلندر بدید اکات؟ در دنگکان و کنال کی میدیایی
من پێم وایە ئەو حقەتێک ئێمە کاریگەریمان نییە لەسەر بارودۆخی کوردستان زۆر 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 کەم چکو توانای ئێمە محدودە. بەڵام ئەگەر نەک هەردەنگەکان ئێمە میدیا ببورن میدیا سۆشیاڵ میدیا لە گشتە کاریگەری خۆی هەیە. بەڵام بەمان شێوە ئەم کاریگەری ڕێکخراو نییە. ئێمە کێشەکەمان لە ناڕێکخرابوون هەیە. ئێمە هەر هەمومان قسە فڕێدەینە دەرەوە. یعنی ئەگەر تۆ ئەگەر ئاوا لی بڕوانی لە هەموو کەناڵێکەوە بۆ ژوورێک دەیان دەرگاو پەنجرە هەیە دێن هەموو شتێک دێتە ژوورەوە و لە لاکەی ترۆ چێتە دەرەوە. ئەمە بە ڕێکخراوینی نەبێ هیچ کاریگەری بۆ خۆی دروست ناکە. ئەبێ ڕێکخراو بێ، ئەبێ ئاراستەکانە دیاریکراو بێ، ئەبێ بزانی لە چۆ دەست پێکەی لە چۆ کۆتایی دێ. دەنگەکانش بە هەمان شێوە و لە چوارچێوەی هەمان بارودۆخایەکە بە شێوەیەکی گشتی میدیاکانی تر تیا بەشدارن. بەڵام بەدڵنیاییەوە ینی دەنگەکان و سۆشیاڵ میدیاش بۆ خۆی بەشێکن لە شکستەکان و لە بردنە پێشەوەکانی کۆمەڵگەش. ئێمە سۆشیاڵ میدیا دۆخێکی دروست کردووە لە ڕاستیەکە چۆنڵی زۆر جار خەونەکانمان بۆچوونەکانمان ئێمە کاریگەری لەسەر یەک هەیە. ئێمە زۆر جار بۆ تەسەورێکی فکری بۆ بیرکردنەوەیەک سەرەکەی لە سۆشیاڵ میدیا ڕاستەکەی لە کەسێکی زۆر سادەی ئەم کۆمەلگایەوە تۆ سوودمە نەبی لە قسەکەی لە بیر و باوەڕی من بۆ خۆم ئەبینم زۆرێک لەو ڕۆمانانی دەرەچن کاریگەری خودی سۆشیاڵ میدیا فکری زۆرێک خەڵکی سادەکە زۆر بە سادەی نووسویەتی فکرەکەی ڕۆشتۆ لە ناو ڕۆمانێکە جێکەوتە بووە. دەنگەکانیش هەر بەشێکە لە هەمان پرۆژەی سۆشیاڵ میدیا کاری خۆی کردووە و خاوەنی دەیان پرۆژە هەبووە لە بەرگریکردن لە مافەکانی ژنان، لە بەرگریکردن لە ئازادیە تاکەکان، لە بەرگریکردن لە مافەکانی خەڵک وەستانەوە دژ بە گەندەڵی و لە مەجاری مەسەلەی فکری و بیر و باوەڕی سیاسیشە کاری کردو. بەڵام وتم ئێمەش بە هەمان ئەو توانایی محدودەی کە هەمانە توانیمانە کارکەین و هیوادارینیش هەر بەردەوامیش بین. بەڵێ ئەڵێن ڕووناگیران سەر بە دەسەڵاتن، بەڵام من پێم خۆشە پرسیارەکەم وا بکەم کە ئیژێ ئایا کێشە ئەوەیە کە ڕووناگیران سەر بە دەسەڵاتن یان مەسەلەی هەژاری فکری وا دەکات ئەرکی خۆیان نەناسن؟ من پێم وایە فکر خۆی چۆن بڵێن ئەمە دوولایانەیە، یعنی لایەنێکیانەوەی کە خودی دەسەڵات ڕۆشنبیرەکانی کەسایەتیەکانی تێکەڵاوەکە بە کۆمەڵێ ئیمتیازات کە ئەبێتە ڕێگر. خودی ڕۆشنبیر ئەبێت چۆن کارکە؟ من ئەخوێنمەوە بۆ تۆ ناخوێنمەوە، من ئەخوێنمەوە بۆی خۆم دروست کەم. ئێمە هەمومان لە سیستەمێکی موعەن و هاتوینێتە دەرەوە. ئێمە هەمومان لە ناو سیستەمێکی موعەنیشە ئەجوڵێنەوە کە سیستەمی سەرمایەدارییە. ئەم سیستەمە ئیشت لەسەرەکە فەرەنگێکی موعەنت لەسەر زاڵەکە. ئێمە چۆن دەتوانین لە ناو ئەم سیستەمە بینە دەرەوە دژ بە خودی ئەم سیستەمە کارکەین؟ ئێمە هەر هەمومان وە زۆرێک لە ئەوەی کە بەخۆی لە ڕۆشنبیر دیە شەڕی ئەوەکە لە ناو ئەم سیستەمە جێگەیەکی بێتەوە. ئەمە بەخۆی لە ڕاستی کێشەیەک. ئێمە شەڕی ئەوەکەین سیستەمی پەرلەمانی ئەوەی بۆ نمونەگەر لە کورسانە هەیە ئێمە کورسیمان تایە هەبێ، بەڵام بیر ناکەینەوە خودی لە گشتە ئەم سیستەمە بۆ خۆی خەریکی چییە؟ هەژارە فکرێکە لێرەوە دەست پێکە کاتێ ئێمە ئەکەوینە داوی ئەو یاریانەوەی کە خودی دەسەڵاتی سیاسی دایانێ. ئێمە ئەبینە بەشێک لە پرۆژەکانی ئەو و ئەو بۆ ئارا ئەو ئاراستەکانی
ئێمە دیارەکان نەک ئێمە ئاراسەکانی ئەو دیاریکی. بە دڵنیاییەوە دەسەڵات بەڵێک کاری زۆرەکە لە پێناوکڕینی قەڵم بەدەستەکانە بۆ کردیشێتی و لەوە شیانە سەرکەوتوو بووە. بەڵام هەژاری فکری ینی قسەکە لەسەرەوە نیە ئێمە لە ڕووی فکرۆ بڵین ئێمە کانت و سوزانم لە تا سقرات و دەیان و فەیلەسوفی ترمان خوێندێتەوە یان نەخوێندێتەوە. قسەکە لەسەرەوە ئێمە لەکوێی کۆمەڵگایە خۆمانە بینینەوە و ئەو مافانە چین ئەبێ هەمان بێ و ئەو مافانە چین ئەبێ بۆ خەڵکی بەدەستێنی. نووسەرێک کە ڕێبەخۆی ئەدا 200-300 مەتر زەوی لەو دەسەڵاتە وەرگێ، نووسەرێک ڕێبەخۆی ئەدا بچێ ببێتە بەشێک لە بردنە ڕێوی یا چەرخی میدیای خودی دەسەڵات، مشکلەکەی لە ڕاستی بەس هەژاری فکری نییە. ئەم بەرژەوەندی تایبەتی خۆی خەریکی بەرژەوەندی تایبەتی خۆی بیریشمانە چێ ئێمە هەر یەک لە ئێمە بەبێ ئاگایە بە ئاگاییەوە سربەچینێکی دیاریکراوین لە کۆمەڵگایە، خاوەنی میتۆدێکی فکرین. ئەو میتۆدە فکرێت تا چەندە بەرجەستە بوو بێتەوە لە ئێمە، ئێمە بە هەمان منتاڵەتیەوە کارەکەی لە کۆمەڵگایە. ئێمە کەسانمانەیە لە پلەی دکتۆر و لە ئاستێکی بەرزی با بڵێن ئەگە ناوی بنێن ڕۆشنبیری یا ئەکادمیایە، بەڵام زۆر بە ئاسانی بە خەڵکەڵێ ئەوانەی بڕووبیان و ئێن و بۆ کار نەکردن پێیان وایە بێت دەسەڵات کاریان بۆ بدۆزێتەوە، ئەوە لە ڕاستیە خۆیان کار نەکردن. یعنی تۆ بە ماڵێ چی ئەگەر ئەمە تەنها بەرژەمەندی خوازی خۆی نەبێ، تەنها سیڤی تەقدیم کردن نەبێ بۆ خودی دەسەڵات بۆی پلەیەکی تری بداتێ، ئەوە کێشە ئەساسەکەی کاتێ ئەوەی کە بەخۆی لە ڕۆشنبیر خۆی لە کۆمەڵگەکەی جیا کاتەوە لە پێناو بەرژەمەندی تایبێتیەکانی خۆیدا. نووسەر بەخۆی لە سیاسی ئیشێکا بەخۆی لە خاوەن فکر هەمیشە بەشێکە لە سرعاتەکانی ناو دەسەڵات. ئەگەر ئێمە سەیری مێژووی دەسەڵاتی سیاسی بکەین لێرە لە کوردستان، ئەم نەیتوانیوە دەرس و تەجروبەیەک لە مێژووەکانی خۆی وەرگرێ. بەڵام ئایا بەس ئەمە هەر ئاوە لە خۆڕا ئەم کەسە بیر ناکاتەوە بۆی گە دەرس و تەجروبە لە ڕابردوی خۆی وەرگرێ؟ لە کورسانی عراق لە شەستەکانەوە ئەم جیلەی کە هەیە ئێستا ئاکتیڤە لە کوردستانە لە مواردی پەنجاکانە، ئەمانەی کە لە پەنجاکانەوە لە دایک بوونە شایەتی ئەو سرعە سیاسیانە لە کوردستان لە شەستەکانەوە بۆ هەفتەکان بۆ هەشتاکان بۆ نەوەتەکان و 2000ەکان و تا ئێساش. ئەم فلیمانە دووبارە بنەوە کەچی ئەبینی ئەم بەناو ڕۆشنبیرانە بەشێکن لە هەمان ئەو سرعاتانە، بۆ نمونە سرع گۆڕان، بۆ نمونە نەوەی نوێ، بۆ نمونە ئێستا کێشەکانی نێوان بنەماڵی تاڵەبانی یا کێشەکانی نێوان بنەماڵی بەرزانی، ئەم ئەبێتە بەشێک لە هەمان پرۆسە. ئەمە من پێم وانییە هەژاری فکری بێ و بەس. ئەمە گەڕانە بە دوای بەرژەمەندی تایبەتیەکانی خۆیانە لە ناو ئەو کلێنانەی کە لە ناو خودی دەسەڵاتە دروستە بن. یعنی ئەمە پەیوەندی بە هەژاری فکری و نییە، بەڵکو پەیوەندی بە بەرژەمەندی خوازی ئەو قەڵەم بەدەستانەوە هەیە. هەوڕێی گۆران، جەنابتان پێتان وایە چه جۆرە گۆڕانکاریەکی فکری و کۆمەڵایەتی ڕێخۆشکەرە بۆ کاریگەربوونی سەر لە نوێی ئەدەب و ڕووناکبیری؟ ئێمە ئەبێ فێری ئەوە بین ئەوەی ئەخوێنینەوە بۆ خۆمانی خوێنین، بۆی خۆمان چاکەینەوە. ئێمە چەند لە ئێمە بەخۆی ئەڵێ یەکسانی خواز لە دەرەوە لاپەڕی ڕۆژنامەکان دروستەکە، بەڵام کە دێتە ماڵەوە جەلادێکی سەرخوشک و دایک و هاوسەرەکەی خۆیەتی. ئێمە چەندێک لە ئێمە باس لە ئازادی و پێکەوە ژیانەکەین، بەڵام نەتەوەکانی تر ئەوانەی ئەو نەتەوە کەمینانەی کە لە کورسانە ئەژین کە داوای مافی خۆیانەکەن، ئێمە زۆر لە مۆسۆلۆنی خراپتر بۆیان دێنی مەیدان. چەند لە ئێمە باس لەوەکەین ئەڵێ من ئامادەم بمرم لە پێناو ئەوی تۆ قسەکەی خۆت بکەی، بەڵام کە ڕەخنەیەکی بچووکی لێگیرێ لەلایەن گەنجێکەوە هەڕەشەی
داگای لێکە. ئێمە ئەبێ بخوێنینەوە بۆی بەڕاستی ئەوانەی ناو خۆمان ئەو کاریگەریانەی کە مێژوویەک لە سەرمان هەبووە ولایاننی ببینە خۆمان بۆی بزانین چۆن ماف بەوانی تریشە دەین. ئەخە ینی تۆ دەستگای ڕۆشنبیریەکە دێ دەست بۆ بەرنامەی خوێندن دەبە لایە بە لەبەر تەنها یەک شت دێڕێک کە کەسێک ئەڵێ من لە دینی محەممەدی وەرەگەڕێم بەلای وەک وەسفێکی مێجازیە بۆ کەسێکی ئێزیدی ئەم دێڕە بە کوفرە زانێ لە کتێبەکەیە دەرێک کاتە دەرەوە بەڵام لە کاتێکە کتێبەکەی دەیان وەسفی تری هەیە لەسەر دنیابینی ئیسلام قسەیەکی لەسەر ئەوانە نییە بەڵام ئەم دەستگای ڕۆشنبیریە دێ دێڕێک لەوە هێنێتە دەرەوە ئەم دەسەڵاتە بە بەلاش نییە کاتێک لە بەیانەکەی خۆیە ئەڵێ لە لافاوەکەی هەولێرەوە ناوی قوربانیەکانە نووسێ لە بەرامبەریان ئەنووسێ کورد بەڵام بۆ ئەوانەی ئێزیدی بوونە ئەنووسێ کورد ئێزیدی باشە بڕیارە کورد بەس موسڵمان بێ باشە بڕیارە بەس کوردستان نەتەوەکان ینی بەس نەتەوەی کورد بێ ئەم فەرهەنگانە تەنها لە ڕاستەکەی هین نییە ینی شتێک نییە لەخۆ ئەمە شتێکە وجودی هەیە ئەمە لێرە پەیوەندی بۆیە ئەبێ شەڕی ئەمانە بکرێ وەلا بنرێن ئەمە ئەرکی ڕۆشنبیریە کە ئەبێ لەمانە خۆ یەکلا کاتەوە لەو نەخۆشیانەی کە نەیتوانیوە ئەوی کە لە کۆمەڵگایە ئەم بێتە دەرەوەی ئەو نەخۆشیانە ئەمە ئەو کێشە ڕاستیانن کێشەی دنیای ئێمە ئەوەی ئێمە هەمیشە لەگەڵ گشتەکەی ئە زۆرجار تەسلیم بە گشتەکە ئەبین نەک بۆەوەی کە خۆمان بین و ئەوی بڕوامان پێ ئەو بەرینی پێشەوە هاورێ گۆڕان من پرسیارێکم نەما ئەگەر خۆتان شتێک بە پێویستەدان کە ئاماژەتان پێ نەکرد بێت فەرمونون جارێکی سوپاسی ئەوە کەمەوە وە هیوادارم بزوتنەوەی ڕۆشنبیری و ئەو کەسانی کە لە خەمی کۆمەڵگەدان و ئەو کەسانەی کە خۆیان بە بەشێک لە کۆمەڵگا ئازانن و ئەوانەی ئاسوویەکی ڕۆشنیان هەیە بۆ برنە پێشەوەی کۆمەڵگا ئەبێ لەیەوە دەست پێکەن یەک لە خۆیانەوە کە ئەبێ ئەوەی کە بە تەواوەتی بەرژەوەندی تایبەتەکانی خۆی وەلانێ لە بەرژەوەند لە سەنگەری بەرژەوەندە گشتەکانی خەڵکا بوەستێتەوە ئێمە ئەگەر لەو پەرتپەرتکردنەی کە لیبرالیزمی نوێ هێنایە تێناو کۆمەڵگەوە ئەوانەی کە ڕۆژانە بەلا ڕێدا ئامان بن ئەوانەی کە بەناوی جۆراوجۆر و بەناوی دیموکراسیەوە بەناوی سەرکوتەوە بەناوی ئەوەی دزیندوکردنەوەی کاتێککە دی باس لە ئازادیەکەی ئەو نمونەکانی ستالین و نازان فیدڵ کاسترۆت بە چاوادا ئێمە واز لەوانە بینی ئێمە لەسەر زمینی واقع کارکەین بە شەریەت لە گشتە بە ئاراستەیەکی خراپ ئەڕوە با ئێمە لە سنووری خۆمانە لەوەی کە تواناییمان بەسەریاشکێ ئێمە لە هەوڵی پێکۆژیان دەین لە هەوڵی چاکردنی ژیانی تاکەکان بین لە هەوڵی ئەوە بدەین کە کۆمەڵگایەک کە شایانی ئینسان بێتیایە بژێ ئێمە خەریکی ئەو کارە بین ژیان زۆر لەوە کورترە ئێمە خەریکی بەرژەوەندەکانی خۆمان بین ئێمە بامانە بە ئازادی بدەین بامانە بە عەدالەت بدەین بامانە بەو حەقانێتە بدەین کە ئەبێ هەبێ با ئیتر لەگەڵ خودی خۆمانە ڕاست بین من داوای حەقانێت لە تۆ نەکەم و خۆم لە هەتا بینە قاقام لە ناحەقانێتە چەقی بێ جارێکی کە سوپاس بۆیەوە سوپاس بۆ بەسەرکردنەوەتان هیوای بەردەوامیتان بۆ خوازم سوپاس بۆ بەشداریت عزیز بەڵێ خۆشەویستان بەم جۆرە هاتینە کۆتایی بەرنامەی ئەم هەفتەی دیدار و ڕابە زۆر سوپاس لەوەی کە تا ئێستا بینەرمان بوون تا بەیگەیشتنەوەیەکی دووبارەمان ماڵاوایتان لێدەکەم و ژیانێکی خۆش و سەربەرزانەتان بۆ باوا دەخوازم